کتابی یەکەم لە سەر ئاستی هەرێمی کوردستان لە بەشی زانستی لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر لە پارێزگای هەولێر لە پەروەردەی ناوەندی هەولێرە لە ئامادەیی کوردستانی کوڕانی حکومی لە سیستمی خوێندنی کوردی بە ناوی هەڤاڵ بڵند کەمال حەمەد تێگرای نمرەکانی حەوسەتە واتە لە هەموو مادەکان سەتی هێناوە. لە قۆناغی دوازدەی زانستی هەڤاڵ یەکێک لەو سێ قوتابیە بوو پلەی یەکەمی بەدەستێنا لەسەر ئاستی هەرێمی کوردستان. ئەمە ماڵە سادەکەی هەڤاڵە، باوکی ئەو پێشمەرگێ و جگە لە پێشمەرگایەتی خۆکارێکی دیکەشی نییە. دەمزانی تەمەشای وەڵامەکانم کردبووە، دەمزانی کە یەکەم دەبم، بەس دوای ئەو ڕۆوەزی پەروەردەش تەلەفۆنی کرد، زۆر سپاسی دەکەم. ئەویش ئەو هەواڵی پێ ڕاگەیاندم، دڵنیان بوومەوە لەوەی کە یەکەم بووم. لە ژوورێکی سادە بە تەنیا نا، لەگەڵ برایەکی ژووری خەو و کۆشەشکردنیان بوو. دایکی هەڤاڵ دەڵێت لە پێناو سەرکەوتنی هەڤاڵ زۆر شتمان لە خۆمان حرام کرده بوو. سارەکونی کە تەلەڤیزۆن مەلەمان بە پێەکری، سار نیوەکە موبایلی نەبووە تا ئێستا. سار نیوە کە تەلەڤیزۆن تا لە ماڵ هەمشمان لە خۆمان حرام کردی لە بە هەڤاڵی موبایلیشی نەبوو نەی بۆ نەخوای بەزیاد بنی موبایلمان نەکە بۆ ئەو دایک و باوکانە یا بۆ ئەو خوێندکارانی کە موبایلیان پێ و بە دیار تەلەڤیزۆنەوە دادەنیش هەمشمان بەخوای لە خۆم حرام کردی لە بەخاتری هەڤاڵی. باوکی هەڤاڵ پێشمەرگەیە دەیوێت ئامانجەکەم ئەو سەرکەوت نەبوو کە ئێستا هەڤاڵ بەدەستێناوە. موچەی پێشمەرگایەتیەکەشم خستۆتە خزمەتی سەرکەوتنی منداڵەکانم لە نێویدا هەڤاڵ. باوەڕیشم بەوە نییە پارە نمرەی بەرزی پێبێت. لە خۆم یانی گرتیتەوە بەس لەویم سەرف کردیە بۆ ئەوەی کە پلێکی باش بەدەست بینی، نەتیجەکی باش بەدەست بینی. سوپاس بخوا نەتیجەکەشی بەدڵی جەناب. بەرە زۆر بەدڵما. لە قۆناغی دوازدەی زانستی و لەسەر ئاستی هەرێمی کوردستان تەنیا سێ قوتابی بوونە یەکەم، دوو قوتابی لە پارێزگای سلێمانی و هەڤاڵیش بێ ڕکابەر بە تاقانەیی بووە یەکەمی شارەکەی. بەهرۆسفەریدون ڕووداو هەولێر.